سلام وانی دوام بس تاودان دکین ناون دا تاودان ناون دا تاودان تقدر گرانی خرایه لیکی کده واتا ای افریج اکات دلتا بی لست دلتا تی واتا گران لخیره دا بشی گران لکات بونمونه کاتیک شما دفرک مانه لو کاتیک کات صفره وی اینیشالاکی دمت لسه سکنده تا تی اینیشال صفره و تا ستوب واچ او امریکا کات که من بو اجمار کات لسه صفره کاتی دست بیانی بو ایش بکات دوی سی چرکه سی سکند وی فاین نل شما دفرکه بیتا نوزده مت لسه سکند اگه بیتو امیان سایی سر و بکر بینی او الین ای افریج اکاتا نوزده مت لسه سکند وی فاینالی بو ناقصی دمت لسه سکند وی اینیشالی بو لسر کاتی خانداو 3 سکند ناقصی 0 اکاتا 9 متل 3 سکند دا بشی 3 سکند سکند اما دیت خواراو ابتا سکند بنشین یعنی اکسان توان کانی کو اکریتو ابتا 3 سکند سکویر واتا سکند توانی دو و 9 دا بشی 3 اکاتا 3 متل 3 سکند سکویر واتا 3 متر دا بشی چرک دوجا اما پیمان الله یکی تاودان مثل لسه چرکه دو جایه سیکن سکویره و یا خود سیکن تواندو و عرص کشی بو اکسی پوزیتیوه و اتا بولای راست جولاو نوانده تاودان بو هلکاری بیکین بمشه وازه ابید که تک تنکه راست خوزیت بکد و خالی صفر بو ای و خالی دی بو ای او خیره یکی لصفر و زیادی کردو بو سر و نرخکی مجب ده بید که تک کاتی خیلین گربه و خالی ای بو بی و یا خود خالی سی بو دی تماشاکن هیالی که راسته و یا خود خالی ای بو اف او ای دلتا وی و اتا گران لخیلی من اکات سفر وی فاینال و وی انشال همان نرخانه بو تاودان شوان اکات سفر بلام کاتی تماشاکن خالی بی بو سی خیلی اکی کمی کردو او اکاتا تاودان من ناقص ابد و اتا خیلی اکی کمی کردو اما من سبب مشواز انسين في فاينل ناقص في انيشال تايمي فاينل ناقص تايمي انيشال واي ام سهم لسروات اراس داره اراس خيره تاثيري قبل سا اراس تاودان خيره سرتاي خيره سرتاي وتاودان جوري جولا ديار دكان بون من ام هل كريم ام خشتمان لبردس ده كاتيك تنك بولي راس جولت او نشانی پوزیتیو بردگری تنک بولای چپ جوله نشانی نگاتیو بردگری کات خیره سرتای مجبت تاودان مجبت او جوری جولکا خرابونه و به همان شیوه گه دکان ناقص بن او خرابونه کات خیره سرتای مجبت و تبولای راس بت تاودان کی ناقص بت او هیواش بونه و کات ش خیره سرتای ناقص بت و تبولای چپ بت بام تاودان کی پوزیتیو بت او هیواش بونه کات خیره هر نشانی کی هبت بالام تاودان مسفر بیت او تا خیره اینه گار و تا دلتا وی کردیو تا سفر دا بشی دلتا تی ایمن و تا تاودان با بسفر که و تا خیره اینه گار با هست که تا خیره سر تای سفر بیت تاودان هر نشانه که بیت او و تا خیره بونه لوستان او وی انشال و تا سفر بو سفر بو وستا او که تا که دوشان سفر بیت او معنو با لباری وستا بیده جلو با تاودان اینه گار که تا تنی سربسی دکیو تا تنه خیسه بسکوت خوارو با بری جی واتا 9.81 متر لسر چرک دو جا با عرصه خوارو کشک کرد واتا تودانی بو درسته کرد زوی بو بری جی واتا تودان بو هم تنه درسته کرد که بو خوارو را کشتید که امش وینه که بو تنه خیسه بسکوت خوارو لی 0.1 چرک ده واتا لده چرک یک ده امش یل کاری که تک تنه خیره یکی زیاد ده که با شیوه یکی نگار بس شیوه که نگو خیلی اکی زده که به تپرمونی کد و تا تودان که نگارده بید ام لاریه نگارده بید نگارش و تا جمارده بید کچکه جماره کن همونه نگارن بانمونه لادن به های حاکشکانی جولا بپی ام شوازن انوسین سرطا یکم جر خال یکم لادن انوسین لادن به های یکی گلمانه بانمونه بپی خالی ای خیلی کتایی و خیلی سرطایی کد که تک وی منه بید اکات دلتا اکز سر دلتا تی و تا وی انشال کو وی فاینال کات وی افریج اما جیاسه بکرده بو تنه که تاودانی هی نگار بزولد بانمونه تنه ایرمانه لیره بو ایره خیره اکی ابیت دو آنه بود پیت پربونی کد
خێراکەی زیاتر ئەکات. بۆ نمونە لێرە بۆ ئێرە خێراکەی بۆتە دوو ئەوەندە تەماشا بکەین، وردە ودا تا بێتە خوارتر، ئەمە بە تەودانێکی نەگۆڕ دێتە خوارەوە، خێراکەی بێتە دوو ئەوەنە. ئەو کە لەم یاسایەوە کە دلتا ئەکسمان کردە ڤی ئینیشەڵ کۆ ڤی فاینەڵ دابەشید، و ئەمە بۆ یاسایە بەکاردە بۆ جوڵا بۆ تاودانی نەگۆڕ. و ئاشکاتە ڤی ئینیشەڵ کۆ ڤی فاینەڵ دلتا ئەکسمان ئەکاتە ڤی فاینەڵ ناقسی ڤی ئینیشەڵ، بەڵام بۆ ئێرە ئەم دوومان زیاد کردووە بەپێی ئەم وێنەیە و ئەم گرافە کە هەمانە، واتە ئەم هێڵکارییە، ئەم یاسایەمان بۆ دەرچێت. لێرەش ئەڵێن دلتا ئەکس ئەکاتە دوو زەربی ئەیڤەرێج ئەکاتە ڤی ئینیشەڵ کۆ ڤی فاینەڵ لێکدانی دلتاتی، ئەوە لادانە یەک لە سەر دوو ڤی ئینیشەڵ خێرایی سەرتای ڤی فاینەڵ دلتاتی گۆڕان لە کاتیان کاتی خایاندراوە. لادانە نووسین بەهۆی تاودان و خێرایی سەرتایی تاودان خێرایی سەرتایی بکات. ئەی ئەکاتە ڤی فاینەڵ ناقسی ڤی ئینیشەڵ واتە دلتا ڤی لەسەر دلتاتی، ئەی دلتاتی دوو لا دونیوانیەکەین، ئەی لێکدانی دلتاتی ئەکاتە ڤی فاینەڵ ناقسی ڤی ئینیشەڵ، و ڤی ئینیشەڵ بین ئەودی و ئەبێتە ڤی فاینەڵ یەکسانە بێت بە ئەم بڕە. کاتێک ڤی فاینەڵ لەم بڕی ئێرەدا ئەنینەوە، ئەم ڤی فاینەڵە لێرەدا ئەنینەوە، ئەم دلتاتیە زەربی ناوکەوانەیەکەین، ئەم بڕەمان بۆ دەرەچێت یەک لەسەر دوو ڤی ئینیشەڵ ڤی ئینیشەڵ ڤی ئینیشەڵ، ئەم ڤی ئینیشەڵ و دلتاتیەش ئەم نرخی ئێرە لێرەدا ئەنینەوە، ئەم یاسایەمان بۆ دەرەچێت. و لێرەش کورتکردنەوەی بۆکەین ئەم یاسایەمان بۆ دەرەچێت. یاسای کۆتایی ئەکاتە دلتا ئەکس ئەکاتە ڤی ئینیشەڵ ئەم دوو زەربی ئێرە کردێتی یەک ڤی ئای ڤی ئینیشەڵ دلتاتی کۆ یەک لەسەر دوو یەک لەسەر دوو کە دێ بۆ ئێرە یەک لەسەر دوو ئەی دلتاتی تواندوو، و ئەوەش لادانە ئەوەشیان ڤی ئینیشەڵ دلتاتی. بۆ جاری دۆم بەپێی خێرایی کۆتایی ئەی نووسین، واتە خێرایی کۆتایی بەهۆی چییە نووسین؟ بەهۆی خێرایی سەرتایی و تاودان و کات. ئەیمان هەیە ئەی ئەکاتە گۆڕان لە خێرایی لەسەر گۆڕان لە کات، کاتە دوو لا دونیوانەکەی ئەکاتە ئەی دلتاتی ڤی فاینەڵ ناقسی ڤی ئینیشەڵ. و ڕاستەوخۆ ڤی ئینیشەڵە بین ئەودی موجەب ناقسەکە بێتە موجەب، نیشانەی موجەب وەرەگرێت، ڤی فاینەڵ ئەکاتە ڤی ئینیشەڵ کۆ ئەی دلتاتی. دوای خێرایی ئەکاتە سەرەتای خێرایی کۆ تاودان لێکدانی کاتی خایاندراو. بی خێرایی سەرەتایی تاودان و لادان، واتە خێرایی کۆتایی بەپێی خێرایی سەرەتایی تاودان و لادان ئەنووسین. دلتا ئەکس کاتێک لەسەر دوو ڤی ئینیشەڵ کۆ ڤی فاینەڵ دلتاتی، دوو لا دونیوانەکەی نەبێتە دوو دلتا ئەکس، و دواتر بەپێی دلتاتی ئەنووسین ئەمە ناوکەوانەکە چێتە ژێری ئەو بەرەوە. ڤی فاینەڵ ئەکاتە چی؟ ڤی فاینەڵ بەپێی ئەم یاسایی ئێرە ئەنووسین، ڤی فاینەڵ کاتە ڤی ئینیشەڵ ئەی دلتاتی، دلتاتیەکە ئەم دلتاتی ئێرە لێرەدا ئەنینەوە لە یاسایی ئێرە، ئەم بڕەوان بۆ دەرچێت. ئەم بڕەش ڤی ئینیشەڵە بین ئەودی و ئەبێتە دلتا ڤی ناقسی ڤی ئای، دواتر ئەی لێکدانی ناو کەوانەکە یەکەین و دوو لا دونیوانەکەین، ئەم بڕی ئێرە لەسەرەوە لێکدانی ژێرەی یەکسانی تەنیشتی ئەکاتە ئەم کەوانەی لێکدانی ئەم کەوانەیە، کەوانە یەکەم و کەوانەی دوم ئەکاتە دوو ئەی دلتا ئەکس دلتا ئەکسیش، ئەمەشیان ئەم بڕیان بەپێی ئەم یاسایە کورتە بێتەوە، ئەبێتە ڤی فاینەڵ ناقسی ڤی ئینیشەڵ. لەمە بۆمان دەرەکەوێت چی؟ ڤی فاینەڵ ئەکاتە ئەم ڤی ئینیشەڵ ئەچێت ئەودی ڤی یەکسانەوە، ئەکاتە ڤی ئینیشەڵ توانی دوو کۆ دوو ئەی دلتا ئەکس، ئەمەش یاسای بە خێرایی کۆتایی. نمونەکان وەرەگری. نمونە یەکەم، دوای سەوزبوونی گڵۆپی ترافیک یەک شۆفێرێک دەستی کرد بە جوڵە، پاش تێپەڕبوونی 45 سەکەند خێرایی گەشتە 60 کیلۆمەتر لە ساتێک، ئایا دووری بڕاو چەندە؟ ئێمە ترافیکێکمان هەیە، شۆفێرێک وەستاوە بۆ من ئەم ئۆتۆمبیلە، دواتر دەستەکە بە جوڵە، دوای 45 سەکەند خێراییەکەی بۆ بەچەند؟ دراوەکەمان چی بووە؟ کاتەکە 45 سەکەند ڤی ئینیشەڵ سفر ڤی فاینەڵ خێرایی کۆتایی 65 کیلۆمەتر لە ساتەکە نزانراو دووری بڕاو. ئەمە ئەبێت یەکەکان هەموان بەپێی یەک شێوە بنووسین مەتر لەگەڵ مەتر یان کیلۆمەتر کیلۆمەتر سەکەند سەکەند، ناکرێت یەکیان مەتر بێت یەکیان کیلۆمەتر بێت. ئەم گۆڕینیەکە بەکارهێنین، 65 کیلۆمەتر شێوازی یەکە گۆڕین کیلۆمەتر بۆ مەتر بەم شێوازە ئەبێت. و ئێستا شیکارییەکەین دوای یەکە گۆڕینەکە، ئەم یاسایە بەکارهێنین، یاسایەکە دۆزینەوە کە ئەم مەعلوماتانەی تیا بێت، واتە یاسایەک ئەیمان نییە بەپێی تاودان،
دلتا اكس كاتيك لسر دو في انيشال كو في فاينل دلتاتي نرخه كان لجي خوان ده انينو في انيشال من صفر ودواتر دلتا اكس ادوزينو كا لقدانا كان بمبر اكات هجدا مثل 6 سكن ضربي 45 سكن دابا شيدو اكات نو متر ل 6 سكن ضربي 45 سكن و دوري براو كاكوتا يو مندر 0.45 كيلومتر اما نخي لا دانكيا نموني دو ماتر صاري بتوداني 1.5 متر سكن ده لرقم بوشيني كاركي دوات بو ماي 6 سكن تبيني نشاندري خلياكي كرت كبركي 2.2 متر سكن بو دوري براوچن بولو ماي تبيني خلي خويو ماتر سكي لكي كرتو كوتا خلي چن بو كابينيوتي اما ماتر سكي لكي كا لجولا ده دراوكان في انيشال مان هي تاودان مان هي كات خان جايش مان هي کلیر لپسر که دعوتی تا دانه که من برکه آنیا و خیرایکی بوده وی انشالله کی بابایم خیرای سرت ایکی اکاتی کسی دیکردو 2.2 مثل 6 سکند بود دلتا تیشمنه لمای 6 سکند شوفیر که سری ماتور شوفیر که بابای ماتور سوار که سری گیچیان نشان داری خیرای ماتور کی کردو و داو کراو کشمان داوی چکت وی فاینال و دلتا اکس شکر بو دوزینوی دلتا اکس یعن بو لادانکی او دوری بریویتی لادانکی که اکاتا امیان سای من بکرهنا به پی اوی وی فاینال مانی معلومات کن لیره یاسایک بکرهنی وی فاینالی تیانه بید وی انیشال دلتا تی کو یک لسر دو ای دلتا تی تواندو وی انیشال من هی دامن نیاو دلتا تیشمان هبو دامن نیاو ایش من هن نرخی ای 1.5 دلتا تیش منه بسته سه چرکه و دواتر کدوم رکان لسش مرکان جابجی اکین اکاتا امبرای ارکاتا 6.6 متر امبرای ارشکاتا 6.75 متر 13.35 متر واتا دلتا اکس من کدی چند 13.35 متر بو داوک ایدوم وی فاینال من اکاتا وی انیشال کو ای دلتا تی دستان داوکان دا انینو V initial 2.2 نرخ کلیریا ای نرخ ایشمن دانه او نرخ دیر تاتیشمن دانه او کردی آبرا دوی کردار کنن سرش مارکه اکات 2.2 متر سه سکند 1.5 لگ دانیسی اکات 4.5 چرکه اگر چرکه کرته بیتو یک چرکه امینتی این اکس سکند امینتو 4.5 و دوی ترمیان که اوکی نو اکات 6.7 متر سه سکند و تا لماوی سه چکه دا خیره یکی زیادی که دو با 6.7 متر سه سکند او کاتی که ماتور سوارکه سری نشاندهری خیره ماتورکی کردو دی نسل نمونه استیم ازد کجمه 8.55 دقیقه به این سواری پاسی قطبخانه بو خیره پاسکه چند کاتی که لالانی 35 متری بریوا برو باکور با تودان 4 متر سه سکند سکور برو باکور ازد لیره لوستاو بو پاسکه وستاو که سر کوتو و تا وی انشالی صفره دواتر برای کوتو برو باکور با سر او عراسی سر او مجبه و تودان شیه با 4.4 متل 6 سکن سکویر با لدانکه 65 متری بریو دلتا تی من دیارنی و تا دراوکن چی با ای 4 متل 6 سکن سکویر برو باکور وی انشال یکسانه با صفر و دلتا اکسش من یکسانه با 35 متر برو باکور نزان راوکن وی فاینال چنده دین دست کن بشکر کردنی ام یاسای بکر اینین یاسای بکر اهینین که باسی تایمی تیانی به چکه دلت راوکن کت من نیه وی فاینال 22 کتا وی انیشال 22 دو ای دلتا اکس زن راوکن دهنین که دارکن سش مرکن جبه جی اکی راستو خو وی انیشال من صفر بکتا 22 دو ضربی نرخی تاودن ضربی لادن ام برمان بود درچت که اکاتا وی فاینال 22 اکاتا 208 متر تواندو لسر چرک تواندو یا خود متر سکویر لسر سکن سکویر باشیو اخمده تو کاتا رایشی بوره گرین اکاتا 16.7 متر لسر سکن برو باکور بخوی اوی لسر تاو دستی کردو بجولا تاو دانکی سفره کواتا نرخی پوزاتیف ولامی راستا واتا برو باکور نرخه که حالا بجرین چون که لوکاتی که صفر بو تاودانکش زیادی کردو و خیرهی کشی زیادی کردو خیرهی فاینالی زیادی کردو خیرهی سرطه صفر بو تاودانکی زیادی کردو دین سر پخته بس با گورانی خیرهی لیکی که دا دوتر نوانده خیرهی
تاودان عرصه دار نشانی نегاتیف و پوزیتیف ور دکری. بله، اگر تاودان صفر بود و تا تنکه یهان وسط آوا یه خیره ای نگور لجولا ده. بو تاودانی نگور، ام چهار یا سه نه بکارد کرد یا سه بو کیسک بکارد کیسک لبرکان دیار نبود. و تا ام یا سه وی فاینال اکسانه وی اینشال کو ای دلتا تی، آوکاتی که دلتا اکس من نبود. یا سه دوم بو آوکاتا بکارد که ای من نبود. یا سه سوم بو آوکاتا بکارد که وی فاینال من نبود. یا سه چهارمش با اوکاتا با کردید که دلتا تیمانه بید. اصفاز به هوای سود.